ئەگەرچی لە ئێستادا باس لە ژمارەی قوربانییەکانی جەنگی تیرۆر بە تایبەت جەنگ لەگەڵ گروپی چەکداری داعش دەکرێت، بەڵام جەنگێکی تر یەخەی مرۆڤایەتی گرتووە و ڕۆژ بە ڕۆژ قوربانیانی ئەو جەنگە بێدەنگە لەناو شەقامەکاندا ژمارەیان زیاتر دەبێت. ڕووداوی هاتوچۆ جەنگێکی مەترسیداری گرنگ کە ئێستا ئەبێتە هۆی پەککەوتنی و لەدەستدانی ژیان و لەدەستدانی ئەندامەکانی جەستە لە کۆمەڵگای کوردیدا کە ئێمە ڕەنگە زۆرجار هەر بیریشمان لێ نەکردبێتەوە و ڕەنگە زۆرجار بە سادە و ساکاری وەری بگرین. ئاماری قوربانیانی هاتوچۆ لە هەرێمدا زیاترە لە قوربانیانی شەڕی داعش بە جۆرێک بە تەنها لە شاری سلیمانیدا نزیکەی پێنج ئەوندەی قوربانیانی ئەو جەنگەیە. لە کۆتایی شەش مانگی کۆتایی 2014 و شەش مانگی سەرەتای 2015 ڕووداو و بریندار و گیانلەدەستدەنەکانی هاتوچۆ بەم شێوەیە بوون، ڕووداوەکانی هاتوچۆ 1182 ڕووداوی هاتوچۆ ڕوویداوە و 170 هاوڵاتی گیانی لەدەستداوە و 2353 هاوڵاتیش بریندار بوون. جگە لە خراپی ڕێگاوبانی هاتوچۆ، چەندین هۆکاری تر هەن کە بوونەتە هۆی زیادبوونی ڕووداوی هاتوچۆ. چەند هۆکارێکی سەرەکی خودی مرۆڤ و شۆفێر بۆ خۆی و خراپی هەلومەرجی ڕێگاوبانەکان و مەرجی توندوتۆڵی ئوتومبیلەکان و خراپی کەش و هەوا. چەند هۆکارێک هەیە کە گرنگترین هۆکارەکانی ڕووداوی هاتوچۆن، لە هەموو ئەم هۆکارانە گرنگتر چەند ساڵێک پێش ئێستا خواردنەوەی مادە کحولیەکان بوو، لە ئێستادا مۆبایل بە یەکێک لە هۆکارە گرنگەکانی ڕووداوی هاتوچۆ دائەنرێ. پێنچ کەس سەر خێزان ناو سەیارەکە بووین سەرخۆش بوو ئەوەی ئەوەیە دابەزی مازدایەکی پێ بوو هەر ئەوەنەمان ئاگا لێ بوو لێی یاین هەڵیاینە ئەو بەر جادەکە. بۆ هەر جەنگێک، وڵات بە تەواوی ئامادەکاری دەکات لە ناوخۆی ئەو وڵاتەدا بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو جەنگە، پرسیار ئەوەیە، ئەی چی کراوە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو جەنگە مەترسیدارە بێدەنگە لە ناو شەقامەکاندا؟ پلانی ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتووچۆ خۆی لە چەند خاڵێکی سەرەکیدا دەبینێتەوە، چڕکردنەوەی ئیجرائاتەکانمان دژی شۆفێری سەرپێچیکار لەسەر شەقام و ڕێگاوبانەکان، هەڵمەتی هۆشیاری و ڕێنمایی بۆ هاوڵاتیان و شۆفێران و ئەو کارانە چەند کارێکی تر کە ئەمانە کاری بە بەردەوامی ئێمەن وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی. ژمارەی ئۆتۆمبێلەکانیش بەوتەی بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی هەرێم ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبێت. بە بڕوای شارەزایانی بواری ئەندازەی هاتوچۆ لە هەرێمدا بە گشتی ڕەچاوی توانای شەقامەکان و هێنانی ئۆتۆمبێل لە دەرەوەی هەرێم نەکراوە، ئەمەش بۆتە هۆی قەرەباڵەغییەکی زۆر لە ناو شەقامەکاندا و زیادبوونی ژمارەی ڕووداوی هاتوچۆ. ژیار محەمەد، دەنگی ئەمریکا، سلێمانی.